لە سەرچەند خاڵێ بکەینەوە سەبارەت بە بوجەی ساڵی 2018. ئێمە پێشتر داوامان کردبوو لە بەڕێز سەرۆکوەزیران کە حیوارێکی جددی بکەین سەبارەت بە موازنە و بۆ وەرگرتنی سەرنجی هەموو فراکسیۆنەکانی عێراق و بەتایبەتیش فراکسیۆنە کوردستانیەکان، بەڵام بەداخەوە هەمیشە وەڵامەکان نگەتیف و تەواو نەبوون. ئێمە ئەمڕۆ پێمان وایە هاتن بۆ پەرلەمان لەلایەن سەرۆکوەزیرانەوە بەبێ گفتوگۆیەکی جددی جۆرێکە لە نمایشی سیاسی کە سەرنجامێکی بۆ ئەم کارە نابێت. پێشتر کۆمەڵی وەڵامان لە ئەمیندارەتی ئەنجومەنی وەزیرانەوە پێگەیشتووە کە هەمووی وەڵامی وەڵام نەدانەوە و خۆدزینەوەیە لە ڕاستیەکان و لە مناقەشەیەکی جددی سەبارەت بە پشتی کورد لە وەپشتی گەلی کوردستان بە گشتی لە بوجەی ساڵی 2018. ئەم موازنە و بوجەیە کە ئێستا هاتووە بۆ پەرلەمان بوجەیەکی کارەساتبارە. ئێمە هیچ فراکسیۆنێکمان تەحملی ئەو بەپرسیارێتیە مێژوویە ناکەین کە بچینە بواری پەسەندکردنیەوە و لە هیچ دانیشتنیەکی شابەشداری ناکەین کە موازنە بەم شێوەیە عرض بکرێ و ئەگەر چاکسازیەکی تەواوی تیا نەکرێ. پێمان وایە قۆڵبادان، سیاسەتی قۆڵبادان لەگەڵ فراکسیۆنەکان و فەرستکردنی ئەمری واقع عێراقی گەیاندووە بەم ئاستە وێرانیە لە هەموو ڕوویەکی ئابووری و ئاسایشیەوە پێویستە بگەڕێینەوە جارێکی تر بۆ سیاسەتی تەفاهم و تەوافق و ڕێکەوتن لەسەر بەرژەوەندی گشتیەکان و ڕەچاوکردنی بەرژەوەندیەکانی هەموو خەڵکی عێراق و بەتایبەتیش ئێمە بەلامانەوە گرنگە بەرژەوەندیەکانی هەموو گەلی کوردستان لە موازنە وەکو خۆی جێبەجێ بکرێت. بۆیە بڕیاری هەموو فراکسیۆنە کوردستانیەکان ئەوەیە ئێمە بەشداری هیچ دانیشتنێک ناکەین کە بوجەی بەم شێوەیەت یا عرض بکرێ و پێمان وایە عرضکردنی ڕۆژی 29 مانگ کارێکی نایاسایی و دژە لەگەڵ پەیڕەوی ناوخۆ و بەدەر لە نیساب ئەنجام دراوە و پێویستە ئەوەش چارەسەر بکرێت.